پاش چەندان ساڵ لە چاوەڕوانی هاوڵاتیان بۆ شەقامی سەد مەتری سلێمانی، بەڵام تا ئێستا ئاسۆی دەستپێکردنی ئەو پڕۆژەیە دیار نییە. ئەندامێکی ئەنجومەنی پارێزگای سلێمانیش دەڵێت، حکومەتی هەرێم لە بەجێگەیاندنی پڕۆژەکانی پارێزگای سلێمانی کەمتەرخەمە، هەرچی خودی سلێمانیشە بێساحێبی و بێکەسییەکەی کوشتوویەتی و هاوڵاتیانیش بە دەست ئەم بێخاوەنییەوە دەناڵێنن. لە بەینی پارێزگار و وەزارەتی شارەوانێ یەت و ئەچێ ئەم هەڵیا بۆ ئەو ئەو هەڵیا بۆ ئەو ئەمە یەک دووش بودجەیەکی بۆ تەرخان کراوە کە بە گوێی خاوڵاتیا دراوە بە ڕاگەیاندنەکانە ئەڵێن 90 ملیار 90 ملیارەکە هەر نییە وجودی وتیان 50 پەنجاکەش هەر وجودی نییە بەڵام ئێستا ئێستا بە بڕیارێک یەک لەسەر سێی پڕۆژەکە جێبەجێ ئەکرێ ئەویش لە جوتسایدی تاسلوجەوە هەتاوەکو عەربەت ئەمە یەک لەسەر سێی پڕۆژەکەیە ئەڵێن ئەوە جێبەجێ ئەکرێ و هەروەها لەسەر ئەم جوتسای ئەم یەک لەسەر سێیە چەند چەند پڕۆژەیەکی تری تیا هەیە و چەند شتێکی تری تیا هەیە لابراوە بەڵام هەتا ئێستا هیچ شتێکی نەڕوونە نەدیارە نە ئەزانێ لە کوێوە ڕوا بۆ کوێ. بەڕاستی پڕۆژەیەکی ستراتیجیە بۆ شاری سلێمانی و شاری سلێمانی گەورەتر و فراوانترە بێ و جوانترە بێ بەڵام بە زۆر بەداخەوە کە کەس ناچێتە ژێرباری ئەوەی کە بڵێ ئەم شتە لای منە شاری بێ حاکم ئاوای بەسەر دێ. سەرۆکی شارەوانیی سلێمانیش ئاماژە بەوە دەکات، پڕۆژەی سەد مەتری سلێمانی وەکو دەنگۆی لەسەر بڵاوکراوەتەوە نەوەستاوە، بەڵام پڕۆژەکە بە سێ قۆناغ جێبەجێ دەکرێت و لە ئێستاشدا تەنها ڕەزامەندی بۆ قۆناغی یەکەم نیشان دراوە کە لە تاسڵوجە دەست پێدەکات و لە عەربەت کۆتایی دێت. بەڵێ شەقامی سەمەتری ئێستا نیەت و جدیەتێکی زۆر زۆر هەیە بۆ جێبەجێکردنی و ئینشەڵا ئەم ساڵە چێتە بواری جێبەجێکردنەوە. بەڵێ خۆی وەکو بۆم باسکردی یەک لەسەر سێیەتی با بڵێین نزیکەی یەک لەسەر سێیەتی 33 کیلۆمەترە لە تاسوجەوە دەست پێکا بۆ لای بینی عەربەت کە مەنتیقەی دەمرکانە پێش دەمرکان لەوێشەوە یەکتر بڕێکەی ئەیبەستێتەوە بە شاڕێی عەربەت بڵێین سلێمانی عەربەت و سەیسایەقەوە ئەیپەڕێنێتەوە بەری ئەوبەر ئەوانە هەم بڕگانی هەمووی تیا ماوە و ئینشەڵا بەرەو جێبەجێکردنە بێت. تەبعەن ئیتر بڕە پارەی پێویستی بۆ دائەنرێ بە قۆناخ بە مەراحل جێبەجێ کرێ و بۆ ئەو بەشەی کە هەیە 33 کیلۆمەترە بڕیاری لێدراوە بۆ جێبەجێکردن و پارەشی بۆ تەرخان ئەکرێ. بە ڕای ئێمە ئەگەر ئەوەی تاسوجە تاکو عەربەت جێبەجێ بکرێ خزمەتێکی گەورەی شاری سلێمانی ئەکا و لە حەوت بەشیشا لە حەوت شوێنا ڕەبت ئەکرێتەوە بە شاری سلێمانیەوە خزمەتێکی تەواو ئەکا زۆر لە مەسەلەکە. قۆناغی دووەمی پڕۆژەی شەقامی سەد مەتری لە ڕۆژهەڵاتی سلێمانی گرفتی تێدایە، بەهۆی ئەوەی کە شاخی گۆیژە دەکات، دروستکردنی شەقامێکی سەد مەتریش لە سەر شاخ ئەستەمە، لەبەرئەوە پێشنیار کراوە کە بە تونێل شەقامەکە بەنێو شاخی گۆیژەدا تێپەڕ ببێت، یان لەسەر شاخەکە پانی شەقامەکە بۆ سی مەتر کەم بکرێتەوە. گفتوگۆکان لەسەر پڕۆژەی شەقامی سەد مەتری سلێمانی لە کاتێکدایە کە لە مانگی ئازاری ساڵی 2013 پڕۆژەی شەقامی 120 مەتری لە پارێزگای هەولێر دەستی پێکرد و لە مانگی شوباتی 2017 شەقامەکە کرایەوە و بڕی 450 ملیۆن دۆلاریشی بۆ تەرخان کرا.